باس لە ئەوەکەین ئەو کارەی کە ئێمە هەمانە و کاری تیا ئەکەین ڕۆژانە چۆن بتوانین بۆ نمونە جێدەستی خۆمان لەو کارە بەجێ بێڵین، بۆ نمونە شێوازی پەرەپێدانی کار ئەبێ چۆن بێ، بە چ شێوازێک ئێمە کار لەسەر ئەم بابەتە بکەین، ئەو توانا و لێهاتوویانەی کە ئێمە هەمانە چەندە گرنگە وەگەڕی بخەین لە پێناو سەرکەوتنی کارەکەمانە. ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز بینەر کەمال کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین ئێستا لە ستۆدیۆ لەگەڵمانە. کاک بینەر سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. بەخێر بێی کاک بینەر. سڵاو لە ئێوەش بەیانیتان باش. بەیانی تۆ باشتر بێت. کاک بینەر کەسێک کە کارێکی دەست کەوتووە چۆن بتوانێت پەرە بە توانا و لێهاتوویەکانی خۆی بات لەو کارەیا؟ بەڵێ خۆی پێشەکی هەموو ئینسانێک لە ژیانی ڕۆژانەیا هەوڵ بۆ ئەوە ئەدا جیاوازتر بژی لەوەی کە ئەیەوێت. یاخود لەوەی کە تیایا لەدایک بوو تیایا ژیاوە. بۆیە بۆ هەر سەرکەوتن لە هەر کارێکا پێویستە بە چەند مەراحیلێکا بڕۆین ئەویش یەکەم ئەوەیە کە ئێمە لە چ بوارێک لە چ کارێک توانامان هەیە و لە لە ڕووی جەستەیی لە ڕووی هزریەوە و لە ڕووی مادیەوە. پاش ئەوەی کە توانیمان کارێک دابنێین ئەو کاتە ئەبێ ڕۆژانە دیراسات کەین لەو بوارەی خۆمانا بۆی بەرەو پێش بچین. مانای ئەوە نیە کە ئێمە کارێکمان هەبوو تیایا لە قۆناغێکا بوەستین. ئەگەر هاتوو هەر کەسێک لە قۆناغێکا وەستا ئەچێتە قۆناغی مردبوون یاخود مردنەوە. بۆچی؟ لەبەر ئەوەی تۆ هەمیشە و هەموو کات ئەم بەرهەمە، ئەم توانایە، ئەم مادە ئەخەیتەوە بەردەستی ئەو بەکارهێنەرانە. ئینسانیش فیتڕەتێکە کە ڕۆژانە حەزی بە تاقیکردنەوەی شتی باشتر و جوانتر هەیە و شتی مەعقولتر هەیە کە لە ژیانی ڕۆژانەیا بتوانێ بەکاری بێنێت. ناکرێ ئێمە هەمیشە لە یەک قۆناغا بوەستین. وەستان لە یەک قۆناغا ئەبێتە هۆی وەستان لە کارەکەتا. ڕاستە. کەواتە ئەگەر تۆ خاڵی دەستپێک بۆ ئەوەی کە تۆ کارەکەت برەو پێ بدەی، وەکو خۆت باست کرد وەستان نیە لە خاڵێکدا، بەڵکو دەبێت برەوی زیاتری پێ بدەی. بەڵام کەسانێک هەن کاتێک ئەگەنە ترۆپکی سەرکەوتن لە کارێکدا، تر پێیان وایە لوتکەی سەرکەوتن لەوێدایە، ئەمە ڕاستە؟ نەخێر بە پێچەوانەوە، هەمیشە هەر کارێک کە تیایا بیت کە بەڕێزتان پێشکەشکارن یاخود من لە بوارەکەی خۆما کە بزنزە، ئەگەر بێت و لە قۆناغێک وەستام، ئەگەر لە ترۆپی سەرکەوتنا بێ، لە گەشتن بە یەکەم کەسی هەموو جیهانا بێ وەستام، کەسێکی کە هەوڵەدا بێتە شوێنەکەی من، کەسێکی کە چاو لە من ئەکا بۆ ئەوەی بگاتە ئەو قۆناغەی من، دیسانەوە من ئەوەسم. کە من وەسام پێم وابوو یەکەم کەسم، کەواتە من یەمەوە بەرەو دوا کەسێک کە هەوڵ بە شوێنەکەی من ئەدا و کەسێک پێش من ئەکەوێ. بەڵام ئەگەر بێت و ئێمە لە ژیانی ڕۆژانەمانا لە هەر بوارێکا کە هەین، لە ڕووی بزنسییەوە، لە ڕووی پەروەردەییەوە، لە ڕووی پێشکەشکارییەوە، لە ڕووی ئەو بوارانەی کە لە ژیانا سێکتەری سەرەکین بۆ ئێمە، ئەگەر ئێمە ڕۆژانە دیراسات بکەین لەسەر ئەو بەربوومە تازانەی ئەخرێنە بازاڕەوە، لەسەر ئەو کارە نوێیانەی کە پێشکەش ئەکرێت، لەسەر ئەو هزر و توانای کۆمەڵیانە، بەتایبەتی سیستەمی گروپات زۆر موهیمە. سیستەمی گروپات بۆ هێشتنەوەی لە لوتکەیا و بۆ بەردەوام بوون لە سەرکەوتن و ژمارەیەک بوون تا لە لوتکەیا زۆر گرنگە. بۆچی سیستەمی گروپات گرنگە؟ چونکە ئینسان ئەگەر لە قۆناغێکا تەنها هزر و بیرکردنەوەی خۆی بەکار بێنێ، توانای جەستەیی و بیرکردنەوەی مانوو ئەبێ یاخود ئەوەستێ ناتوانێ پەرەی پێ با، لەم قۆناغە ئەبێتە زەڕبە لەسەر خۆت، بەڵام ئەگەر سیستەمەکە گروپات بوو، لە بەڕێزت فکرەیەک، لە کەسێکی کە فکرەی، لە کۆمەڵێک کەسی شارەزا فکرە وەرەگری، پێکەوە ئەم فکرانە کۆئەکەیتەوە و بەربوومێکی تازە ئەخەیتە بەردەست. هەر یەکێک لەو نموونە تازانەی کە لە ئێستایا لە وڵاتی ئەغفانستانە، بەو هەموو شەڕ و داگیرکاری و ئەو هەموو شتەی کە لەسەری بوو، نوێترین ئۆتۆمبێلیان دروست کردووە ئەیخەنە ناو کێبڕکێی جیهانییەوە. کەواتە ناکرێت تۆ ئەگەر لە قۆناغێکا بوویت بوەستیت. لە قۆناغێکا ئەگەر زۆرترین فشاریشت لەسەر بوو بوەستیت. بۆ؟ ئینسان ئەبێ هەمیشە کە لە ناخی خۆیەوە لە ناخی خۆیەوە سەیری دەرەوە بکا. ناکرێ لەبەر فشارێک، لەبەر هۆکارێک، لەبەر زڕوفێک، لەبەر ئابوورییەک تۆ بیر بکەیتەوە کە نەخێر من تەواو. ڕاستە. زۆر باشە کەواتە کاک بینەر ئێمە چۆن بتوانین توانا و لێهاتووەکانی خۆمان لەو کارەیا وەگەڕ بخەین بۆ نموونە لە دوای تۆ جێ دەستت دیار بێ لەو کارەیا بۆ نموونە کەسێک نەبی هەر ئەوەنەی کارێکت کردبێ کە هەموو کەسێکی تر بتوانێ لە شوێنی تۆیا ئەو کارە بکاتەوە کارێکی لەو شێوازە بکەی کە جێ دەستت دیار بێ لە دوای نەمانی تۆش لەو کارەیا چی بکەین بۆ ئەم بابەتە؟ ئەمە لە گروپینا دەرەکەوێ؟ لە گروپینیشا دەرەکەوێت و لە تاکیشا دەرەکەوێت. هۆکارەکان چین؟ هۆکار زۆر زۆرن ئەگەر باسی بکەین هەر لە یەکەم هەنگاوی تۆ هەتاوەکو دامەزراندنی کۆمپانیاکەت و هەتاوەکو گەیتە قۆناغی سەرکەوتن بە چەند سێکتەرێکا ئەڕۆین بەڵام من باسی دوو دانەیان ئەکەم کە یەکەمیان ڕاستگۆیە لە کارەکەت دووەمیشیان دڵسۆزیە لە کارەکەت. ئەگەر ئینسان ڕاستگۆ بوو لەو توانایەی خۆی، لەو کارەی خۆی، لەو بیروبۆچوونەی خۆی، لەو بەرەوپێشچوونەی خۆیا ڕاستگۆ بوو، ئۆتۆماتیکی شوێندەست دیارییەکە. لە کاتێکا کە بە پێی خۆت، بە ڕەزامەندی خۆت، بە توانای خۆت، بە حەز و خولیای خۆت هەڵسی یەیت بۆ خزمەتکردن بە کارێک، بە بوارێک، بە پێشکەشکردنی بەرهەمێکی نوێ، تۆ شوێندەستت دیارە بێ. چەندین شێفمان هەیە، چەندین کەسایەتیمان هەیە، چەندین مامۆستامان هەیە، چەندین ئەوەی کە بیری لێ بکەینەوە لە بواری سیاسی، لە بواری کۆمەڵایەتی، لە بواری پەروەردەیی، لە بواری داهێنان، لە بواری تەکنەلۆژی، کۆمەڵە کەسانێک بوون کە لەناو ئەم کۆمەڵگەیا بوون و لەناو هەموو کۆمەڵگە جیهانییەکانا بوون، بەڵام چەندین کەسی بەقوەت لە پاڵیانا هەبوو. ئەمان نەوەستان لە بەرەوپێش بردنی خۆیان، لە ڕاستگۆیی لەو کارەی لە مێشکیانا بووە، لەو پلانەی کە لە ژیانی ڕۆژانەیانا بووە، بۆیە وای کردووە ئەم خزمەت کردن و ئەم ڕاستگۆیی بەردەوامە لە خزمەت کردن بە بوارەکەیا بەرەو پێشت ببا و ڕاستگۆییش لەو بەرهەمەی کە بەردەستی ئەخەی. ئینسان کاتێک کە بەرهەمێکی هەبێت یاخود وتەیەکی هەبێت یاخود کتێبێکی هەبێ، خواردنێکی هەبێت، شێفێکە، ئەبێ خۆی لەم ئیشەی خۆیا دڵنیا بێ، خۆی بەکاری بێنێت، خۆی لێی سوودمەند بێ و خۆشی بتوانێ بەکارهێنەری بەرهەمەکەی خۆی بێ. باشە هەندێک کەس کە دەست دەداتە کارێک یانی هەموو کارێک ئەوترێت چەند قۆناغێکی هەیە یان ڕاستە. قۆناغی پلانسازیمان هەیە قۆناغی process مان هەیە کە بەرنامە ڕێ ئیتر کاری بۆ بکەین لە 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 و قۆناغی دەرەنجامیشمان هەیە. ڕاستە. ئەوەی کە تۆش باسی ئەکەی یەکێکی ترە لەو خاڵانەی کە چۆن مرۆڤەکان لە نێو کارەکانی خۆیاندا خۆیان update بکەنەوە خۆیان ڕاستە. بەردەوام وا لێ بکەن لەگەڵ کارەکەدا ڕۆژانە سەرو سەودا بکەن، لەگەڵ ڕۆژدا بن. ئەمە پێت وایە کەسێک کاتێک دەست دەداتە کارێک هەموو ئەم بنەچانە ئەزانێت؟ نەخێر. بۆچی ئێمە پسپۆڕ دیاریەکەین یاخود بۆچی لە کۆمەڵێ جامیعات و کۆمەڵێ زانکۆمان هەیە بوارەکان دیاریەکەن؟ بەڕێزت توانای پێشکەشکاریت هەیە خۆت لە بوارەکە دۆزیوەتەوە کەسێکی سەرکەوتویت بۆ سەر شاشە و توانی ئەدایەکی باش بکەیت بەڵام ڕەنگە بۆ بزنس سەرکەوتوو نەبیت کەسێکی کە توانای بیرکردنەوەی هەیە بۆ پەرەوپێشچوونی بزنسێک کەسێکی کە لە بواری نووسینا توانای هەیە کەسێک کە لە بواری جەستەییا توانای جەستەیی هەیە بۆیە سیستەمی گروپات سیستەمی پێکەوە کارکردن گرنگە لە توانای ئەداکردنی بەڕێزت، لە توانای جەستەیی کەسێک، لە توانای هزری کەسێک دەتوانین پێکەوە ئەم بەربوومە بەرینە پێشەوە، ئەم کارە بەرینە پێشەوە، ببینە ڕەقەم یەک لە کارەکانمانا یاخود ببینە کەسێکی دیار. ئەگەر نا، ئەگەر من لە توانای جەستەیی خۆم و بیرکردنەوەی خۆم و ئەداکردنی خۆم ڕازی بم، ئەبمە کەسێکی ئەنانی، لە یەک قۆناغا ئەچمە پێشەوە، لە قۆناغی دووەما ئەوەسم. بەڵام ئەگەر بە سیستەمەکە وەکو باست کرد، من نامەوێ بچمە سەر پلانسازی چونکە پلانسازی زۆریە تۆ ئەبێ پێش ئەوەی کارەکە بکەی پلانسازیت کردبێ پێش ئەوەی process ەکە بەریتە ئەوەی جێبەجێی کەیت تۆ ئەبێ تواناسازیەکی باشت هەبێ لە پلانسازیە بەڵام ئێمە باسی کارەکە کەین لە کۆتاییە بەم دوو قۆناغا تێپەڕیوین هاتوینەتە سەر جێبەجێکردنی کارەکە ئەگەر لەم کارەیە تۆ پێت وابوو کارمەندێکت هاوڕێیەکی گروپت یاخود بەرپرسی کارێکت پێت وابێ نابێ لە خۆت زیرەکتر بێ بەرپرسێکی هەژاریت. ئەگەر پێت وابێ تۆ خۆت کارمەندێکی ناکرێ لە مدیرەکەت زیرەکتر بێ کارمەندێکی هەژاریت. یەکێک لە فەیلەسوفەکانە ئامۆژگاری تەلەبەیەکێکە ئەڵێ گەر لە هەر شوێنێک بووی بە شاگرد لە وەستاکەت زیرەکتر نەبووی ئەوە دڵنیابە تۆ شاگردێکی هەژاری چونکە هەمیشە بە شاگردی ئەمێنیتەوە. بەڵام گەر ئێمەش لە هەر کۆمپانیا و لە هەر بوارێکا نەمانتوانی ئەزموونێک وەربگرین بۆ ژیانی خۆمان و توانای خۆمانی تیا کۆکەینەوە بۆ بەرەوپێشچوون نەک بۆ خۆدەرخستن زۆر کارەساتە تۆ توانات نەبێ و خۆت دەرخەی خەڵک توانا و تموحێکی لە تۆ هەبێ بەڵام بەس دەم بیت بەس واتە قسە مەرج بیت. نییە نازناو ئەمەت ببەخشێ، leader بوون یان سەرکردە بوون لە لە تیمێکدا مەرج نییە ئەمە نیشانەی سەرکەوتنی نەخێر بە ڕەها هیچ بێ شێوەیەک. وانییە؟ گرفتی یەکێک ئەمڕۆ، عەفوم ڕاستە. کە پێتەبڕم، گرفتی ئەمڕۆی کۆمەڵگەکان بە تایبەتی کۆمەڵگەی کوردی leader بوونە بە ناو نەک leader بوونە بە کردار. ڕاستە. ئەمەیە وای کردووە کە ئەگەر ئینسانێک توانایەکی کرداری هەبێ لە شوێنێکا دەست ئەکا بە کارەکانی خۆی و بەرهەمەکەی ئەخاتە بەر دەستی هەواداران یاخود بەر دەستی ئەو کەسانەی کە تالبی بەرهەمەکەن. بەڵام ئەوانەی کە زۆربەی کات خۆیان دەر ئەخەن و پێیان وایە leader ێکی سەرکەوتوون سەیرەکەین لە کارەکانیانا وانیە. هەمیشە ئەڵێین. کەسی شیاو بۆ شوێنی شیاو نەک ناوی شیاو بۆ شوێنی شیاو. باشە کەسێک یاخود کارمەندێک کە بزانێت leader ەکەی زۆر زانیاری باشی نییە زۆر بۆ نمونە سەرکەوتوو نییە لە کارەکەیا ئەمە تا چەند واکات کە بۆ نمونە ئەو کارمەندەش سارد بێتەوە لەو کارەکەی کە بۆ نمونە هەموو ئەو تاقە و توانایی کەیەتی زۆر وەگەڕی نەخات کە ببینێ بۆ نمونە leader ەکەی بەو شێوازەیە. گومانی تیا نییە خۆی. وەکو پێش پرسیارەکەی بەڕێزت ئاماژەم پێکرد کەسی شیاو بۆ شوێنی شیاو وا ئەکا کە تۆ بەرەو پێش بچی وا ئەکا کە گابرێل گارسیا مارکس ئەڵێ ڕازی سەرکەوتن ئەوەیە کە بەسەر چیایەکا سەرکەوی نەک مانەوە لە لوتکەی چیایە خۆی من ئەم وتە عەکس ئەکەمەوە چ ئەوەی بە سەر چیاکە سەرکەوی ڕازی سەرکەوتن و چێژ بەخشینی تیایە، چ مانەوەی بەردەوام لەسەر لوتکەی چیاکەش چێژی تیایە. بەڵام بە کەسە شیاوەکان، بە کەسەکانی کە زیرەکن لە بوارەکە، بە کەسەکانی کە توانایان هەیە گوێ بگرن، توانایان هەیە ئەو سیستەمی گروپاتە یاخود ئەو کارمەندەی ژێر دەستیان گوێی بۆ بگرن بۆ بەرەوپێشچوونی دامودەزگاکە. ئەگەر هەر بەڕێزێک لە هەر دائیرەیەک و دەوامێک و کۆمپانیایەک و کەرتێکا بوو گوێی لە خوار خۆی نەگرت دڵنیا بە دوو ئامانجێ یا مانەوەی خۆی لەو شوێنە ڕازیە پێی یاخود بەرەو پێشنەچونی ئەو شوێنەیە ئەگەر من گوێ لە کارمەندێک و لە کەسێکی کە لە کۆمپانیاکامایە تا وەکو بەرپرسی شەریکەکە گوێ بگرم و لەگەڵیانا دانیشتن بکەم فکرەکانیان تواناکانیان کێ کێ بۆ من دڵسۆزە بۆ بەرەو پێشچونم بۆ مانەوەم لەم شوێنە بۆ بوون بە ڕەقەم یەکم لەگەڵ ڕکابەرەکانما من زیاتر ئەو کەسەم پێ گرنگە تا کەسێک ناو بێت و لە شوێنەکە بمێنێت. باشە زۆر جار کارمەندێک خۆی وابەستە ئەکا بە دەزگاکەیەوە یان بەو کۆمپانیایەوی کە کاری تیا ئەکا و پێی وایە ئیتر لە لە خاڵێکدا وەستاوە و کۆمپانیاکەی ئەمەی لێ دەوێت ئەمە تا چەند ڕاستە یان تا چەند گرنگە بەدەر لە کۆمپانیاکە برە بە تواناکانی خۆی با و بە پێچەوانەشەوە پرسیارە تا چەند لەسەر کۆمپانیا و دامەزراوەکان گرنگە ئەو دەرفەتی خول و ڕاهێنانی پەرەپێدانی توانایانە زیاد بکەن بۆ کارمەندەکانیان. خۆی لە دووەمیانەوە دەست پێکەم کە ئەوەیە هەموو شەریکەیەک، هەموو دەزگایەک، هەموو وەبەرهێنێک پێویست ئەکا ئەو کارمەندانەی کە لەلایەن مانگی جارێکیش بێ کەسێکی پسپۆڕ لە بوارەکەیانا بهێنرێ بۆ update کردنەوەیان یاخود ئەگەر ساڵێک دوو جاریش بێ پێویستە کا خول و دەورات ببینرێن چ لە ناوخۆ چ لە دەرەوەی وڵات ئامانجەکەی تۆ ئەگەر سەرف کردنی مادەیەکی دیاریکراو و کەم بێ بەڵام ئامانجەکەت گەورەترە مانەوەی خۆتە بە گەورەیی مانەوەی خۆتە بە هێزەوە مانەوەی خۆتە بە سەرکەوتنەوە بەڵام ئەگەر شەریکەیەک پێی وابێ ئەم کارمەندەی بڕوات پەکی ئەکەوێ بە هیچ شێوەیەک هیچ شەریکەیەک لەسەر کارمەندێک پەکی ناکەوێ ئەگەر کەسێکیش پێی وابێت شەریکەیەک لە دوای ئەو کەسێکی کە ئەخاتە شوێنەکەی و ئەم کەسە نابێت تواناکانی خۆی بەرەو پێ ئەویش هەر هەڵەیە چونکە ڕۆژانە ئینسان مادەم ڕۆژ ئەمڕۆیەک هەیە و شەوێک هەیە بەسەریا و سبەینێیەکی نوێ هەیە ئەبێت تۆش ئەمڕۆت کە بەم قۆناغە تێپەڕا نابێت ئەمڕۆشت وەکو دوێنێت بێت دوێنێیشت وەکو ئەمڕۆ بێ یانی ئەبێ بەیانیت لەمڕۆ باشتر بێ ئەمڕۆی کە ئێمە پێکەوە دانیشتوین ئەبێ بەیانی هەر یەکێکمان لە ئەمڕۆ باشتر بێ ئەگەر تەنانەت بە جیاوازی یەک وشە بێ بە پێنج دەقە زوو هەستاندر بێ لە خەو ئەگەر بە یەک وشە زیادکردنتان بێ بۆ دەزگاکەتان یەک پلانی زیاتر گۆڕانکاریەک تەنانەت لە ستۆدیۆکەشا بێ ئەبێ شتێک بکەن کە بەیانی من کە سەیری بەرنامەکەتانم کرد یان هەر هەوادار و بینەرێک سەیری کورساتی کرد بڵێ ستۆدیۆکەیان گۆڕاوە شوێنەکەیان گۆڕاوە update ی ئەمساڵیان جوانترە ئەگەر نا هەموو ڕۆژێک هەموو ڕۆژێک یەک دەم و چاو و یەک کارمەند و یەک view بۆ ئینسان مانووکەرە. بێگومان. قسەکانت خۆش بێ کاک کەمال ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی سپاس بۆ وتەکانت. سپاس بۆ بەڕێزتان. سپاس بۆ تەواوی زانیاریەکانم. کەسێک دەست دەداتە کارێک، کۆمپانیایەک، دامەزراوەیەک گوێبیستی ئەم قسانە بووبێت تاوەکو بتوانێت برەو بە توانا و لێهاتوویی کارمەندەکانی بە هیوای ئەوەی توانیبێتمان سوودێک بگەین بە گوێی گوێگران. دەست خۆش بێ دووبارە. سپاس.